هیوادارم بە زووترین کات حکوومەتی هەرێمی کوردستان دروست بێت، چونکە بەڕاستی تەواوی پرۆژەکانی ئەم وڵاتە وەستاوە. هیوادارم هەر پێنج حزبەکەی هەرێمی کوردستان بە زووترین کات بگەنە ڕێککەوتن بۆ ئەوەی هەموو مافەکانی گەلی کوردستان دەستەبەر بکەن. هیوادارم هەموو پرۆژە ئەو پرۆژانەی کە ماوە، ئەو پرۆژە ستراتیژانەی کە ماوە بۆ ئەم وڵاتە هەرچی زووە جێبەجێی کەن. داواکارین بە زووترین کات ئەم حکومەتە تەشکیل بێت بۆ ئەوەی خزمەت خزمەتی هاولاتیان بکات، خزمەتی گەلی کوردستان بکات، خزمەتی کورد و کوردستان بکات. گەلی کورد زۆر ناخۆشی بینیوە، ئینشاڵڵە هیوادارین بە زووترین کات ئەم ئەم حکومەتە تەشکیل بێت. ئەوەی کە زۆر گرنگە ئەوەیە کە بەراستی تاخیربوونی حکومەت، پێکهێنانی کابینەی حکومەت لە زەرەری فەقیر و هەژاراندایە. ئەوەی کە من بیری لێ دەکەم ئەوەیە کە زیاتر ئیشکردنی حکومەت زیاتر ئەو کابینەیە ئیشکردن لەسەر هەژاران، لەسەر کرێنشینان، لەسەر پێشمەرگە کە ئەو دووە خاڵی ڕئیسی فەرمانبەران، مامۆستایان بەعام، بەڵام خاڵی ڕئیسی زۆرتر ئەوەی کە کرێنشینان ئیشی هەرە گرنگ لەسەر کرێنشینان بکرێت، لەسەر پێشمەرگە بکرێت کە بەڕاستی پێشمەرگە کە سمبولی کوردستان بووە کە بەڕاستی ئەرکێکی زۆر گەورە لەسەر پێشمەرگە بووە و زەختێکی زۆر لەسەر پێشمەرگە بووە و خزمەتێکی زۆر گەورەیان کردووە بۆ هەرێم و بۆ کوردستان. هیوادارم ئاوڕێک لە کرێنشینان و پێشمەرگە بدرێتەوە. زۆر سپاس بۆ ئێوە.